پروردەی کوێ مامۆستا شاهین و بە ئامادەبوونی برای بەڕێز کاگرزگاری عومەر سێنارەیی ئەمڕۆ لێرە لە قەزای کوێ بەردی بناغەی قوتابخانەیەکی هەژدە پۆلیمان داناکام قوتابخانەیە دانرابوو کاگرزگار دروستی کا بە خۆبەخشی لە یەکێک لە گەڕەکانی پارێزگای هەولێر بەڵام لەسەر فەرمانی جەناوی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ڕێزدار کاک مەسعود بارزانی و لەبەر پێویستی قەزای کوێیە بە فراوانکردنی ژێرخانی پەروەردەیی بڕیاردرا لەسەر ئەمری جەنابی سەرۆکی حکومەت ئەم قوتابخانە هەژدە پۆلی بێتە قەزای کوێ. قەزای کوێ لە ڕووی پەروەردەییەوە پێویستی بە خزمەتی زیاتر هەیە. ئەمە لە وەزارەتی پەروەردە لە ڕۆژانی ڕابردوو ڕەزامەندی وەرگیراوە بۆ فراوانکردنی دروستکردنی ژووری نوێ لە قوتابخانەکانی ئامادەیی کوێی کچان و ئامادەیی تەقتەق و هەروەها قوتابخانەی باکووری بنەڕەتی و کارکردن لەو پرۆژانەی دیکەش لە ساڵی ئایندا لە کوێیە بەردەوامە بێ. چه بۆ نۆژەنکردنەوەی قوتابخانەکان و لەگە بەڕێز قایمقامی کوێش ئێمە کۆبوونەوەیەکمان کردووە بە ئامادەبوونی بەڕێوەبەری پەروەردە. بڕیارمان لەسەر هەندێک بابەتی پێویست بە ئەو دۆخە کردبوو کە چەند قوتابخانەیەکمان لە کوێیە داخراوە، سێ قوتابخانە و دوو باخچەمان لە کوێیە داخراوە و قوتابیان تەوزیع بە ناوەندەکانی دیکەی خوێندن کراونەتەوە لەبەر هەندێک بارودۆخی تایبەت بەم سنوورە. بۆیە پێویست بووە کە هەنگاوی جددی بنین. وەکو بەڵێنماندا بوو کە ئەم قوتابخانەیە لە کوێیە دروست دەکرێت. جەنابی سەرۆکی حکومەت ئەمری کردووە کە قوتابخانەکە لە هەولێرەوە بگوازرێتەوە بە قەزای کوێیە و بە شێوازێکی خێراش بە کابینەی دژە ئاگر لە ئایندەیەکی نزیک دەستەکەین بە دروستکردنی چەند قوتابخانەیەکی دیکەش بە تایبەتیش بۆ قوتابخانانەی لۆدێکی زۆریان کەوتووە سەر بەهۆی دابەشکردنی ئەو قوتابیانەی کە لە ئەنجامی دۆخی تایبەتی قەزای کوێیەوە هاتبوو. دووبارە پیرۆز بێ لە دانیشتوانی ئەم سنوورە لە قەزای کوێیە و دڵنیاییشە دێینەوە کە ساڵی خوێندنی 2023 دەستێکی زیاتری ئاوەدانی چه لە ڕووی دروستکردنی ژووری نوێ لە قوتابخانەکانی کوێیە و هەروەها چه لە ڕووی نۆژەنکردنەوەی قوتابخانەکان لێرە بەردەست دەبێ ئینشاءاللە. و زۆر زۆر سوپاس. بەڵێ، ئەلان حەمە سەعید وەزیری پەروەردە بوو ئەو لە کوێیە لە بارەی دانانی بەردی بناغی قوتابخانەیەکی هەژدە پۆلی لە ژێر چاودێری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان لەوێ قسەی کرد. وەزیری شارەوانی و گەشتوگوزار لە هەمان ڕێوەڕەسم ئامادەیە ئێستا ئەو قسە دەکات بۆ شاری کۆیە بۆ پڕکردنەوەی ئەو نەقسەی کە لە بینایی قوتابخانەکان هەیە. دیارە وەک جەنابی وەزیری پەروەردە ئاماژەی پێدا ئەو قوتابخانەیە وابڕیار بوو کە لە یەکێک لە گەڕەکەکانی شاری هەولێر ئەنجام بدرێت، بەڵام لەبەر پێویستی شاری کۆیە لەسەر فەرمانی ڕێزدار جەنابی سەرۆکی حکومەت کاک مەسعود بارزانی گواستراوەتەوە بۆ کۆیە و لێرانە جێبەجێ دەکرێت و بە دڵنیاییەوە بە ئامادەیی و بە پلانی سەرجەم فەرمانگە پەیوەنددارەکان بە تایبەتی بەڕێز قایمقامی کوێیە و ئەوەی پەیوەستە بە وەزارەت شارەوانیەوە لەگەڵ بەڕێز سەرۆکی شارەوانی کوێیە ئێستا چەند پرۆژەیەک لە پلاندان کە لە ماوەی داهاتوو ئینشاڵە دەچیتە بواری جێبەجێکردنەوە و پێمان وایە ئەویش دەبیتە گۆڕانکاریەکی زۆر باش بە نسبەت شاری کوێیە. و زۆر سوپاس جەنابی وەزیر. ئێمە ناڵێن کۆیاتی خۆیاتی بکە، بەڵێ لە زێشتر بکە، ئەگەر بشکی ناحقت نییە. ئاخر حاولی بە شعری خزمەتی کوێی کوردستان، بەڵێ، فەرموو لە خزمەتدا خزمەتی کوێی کوردستان بکە، بەڵێ. بەڵام گەڕەکێک مانەیە بەناوی گەڕەکی عەرەبیان یان باشی عەرەبیان، گەڕەکێک تاپۆیە، بەڵێ. بەڵام تا ئێستا کێشەی ئاوڕۆیان هەیە نزیکەی 18 ساڵە چێ دروست کراوە، بەڵێ. ئێمە چۆ کاوڵاتی سەوەک ڕاگەیاندن کار دەپرسین چی بۆ ئەو گەڕەکە بکری؟ یانی ئەوە شارەوانی ئەوانە پێم وایە دەرخستە و هەموو پێداویستەکانیان گەیاندووە، بەڵێ. بە دڵنیاییەوە ئەمە لە خزمەتی کوردستانین، لە خزمەتی هەموو خەڵکی کوردستانین، لە خزمەتی هەموو شارەکانی کوردستانیشین و لە خزمەتی شاری کۆیەشین و بە نسبەت ئەو پرۆژەی بەڕێزت باسی دەکەی دواتر لەگەڵ بەڕێز بەڕێوەبەری فەرمانگەی ئاو و ئاوەڕۆ و بە هەماهەنگی لەگەڵ جەنابی قایمقام بە دواداچوون دەکەین بزانین ئەو دەرخستانە لەکوێ بی، هەرچی پێویست بێ لە بۆ جێبەجێکردنی بە پێی ڕێزبەندی و ئەولەویەت ئینشاءاللە کەم تەرخەمی ناکەین.